ئازیزان سڵاوتان لێبێ و بەیانیتان باش بێ بەیانەکەی ئێمە زۆر تەندروستە ئەمڕۆ بڕگەکەمان باس لە شاخەوانی ئەکات شاخەوانیەکی ئاساییش نییە ئەمڕۆ شاخەوانیەکەمان لەگەڵ پزیشکێکایە کە خۆی پزیشکە و ئەم وەرزشەشی هەڵبژاردووە بۆ خۆی جا ئەمڕۆ لەگەڵ مانابن بێکەوە لەگەڵ پزیشکە بەڕێزەکەیا باس لەو ئەکەین کە چۆن وەرزش کاریگەری ئەکاتە سەر ژیانی هەر تاکێک لە ئێمە بۆ کەسانی کە نەخۆش نین و کەسێکی ئاسایین و هەروە بۆ کەسانەشی کە ئەگەر نەخۆشیەکیان هەبێ نەخۆشیە درێژخایەنەکان بێ یاخود نەخۆشیەکی تر بێت چۆن چۆنی وەرزشەکان بکەن و چۆن وەرزش کاریگەری ئەکاتە سەر ژیانی ئەوانیش ئەمڕۆ لەگەڵ مانا بن شاخەوانەکە ئەکەین و بێکەوە قسەشەکەین و ئەچینە سەر شاخی گۆیژە فەرموون. بەڵێ ئازیزان وەکو وتم کە پزیشکێکی پسپۆڕمان لەگەڵە ئەویش دکتۆر دیلمان محەممەد ڕەوفە کە بەڕێزیان پزیشکی نەخۆشەکانی شەکرە و کوێرە ڕژێنەکان سڵاو لێ بێ دکتۆر بەیانیت باش زۆر سپاس کە زۆر زۆر سوپاس بۆ بەرنامەکەتان هیوادارم هەر سەرکەوتوو بن. زۆر سوپاس دکتۆر سەرەتا با لەوە دەست پێ بکەین بزانین تۆ بەو هەموو سەرقاڵی ژیانەتەوە کە بێگومان زۆر زۆر سەرقاڵی چۆن بڕیارت دا کە ئەم وەرزشە هەڵبژێریت؟ بەڵێ بەڕاستی وەرزشی شاخەوانی حەتا بڵێی جوڵەکردن وەرزشکردن لەناو سروشتا ئارامییەک بە ڕۆح و بە جەستە ئەبەخشێ ئەوە نییە بەس تەنها بڵێی ئەو کەسە بۆ جەستەی باشە نەخێر بۆ تەنها بۆ ڕۆحی ئادەمیزادیش بۆ هەموو کەسێک کە دوورەکەی تۆ لە جەنجاڵی ژیان دوورەکەی تۆ لە قەرەباڵغی لە زۆر مەسئولیات و مەشغولیت کە هەموو کەسێ هەیەتی کە ئەمە وای لێکات کە بڕواتە ناو سروشتەوە ئاو هەوایەکی پاک هەڵبمژێت بتوانێت لە دۆخێکی ئارامە وەرزشێک بکات کە زۆر لە جەستەشی خۆی ناکات، بەڵکو وەکو پیاسەیەک وایە، وەکو گۆڕانکارییەک وایە لە ژیانی ڕۆژانە تا توانی پیاسەیەکی خۆش بکەیت، شەرت نییە خۆ زۆر هیلاکەیت ومانە، بەس گرنگ ئەوەیە کە تۆ جوڵەیەکت هەبێ سوود بەخش بێ بە لەش و بە جەستەت. باشە دکتۆر چی بەو کەسانە ئەڵێی کە بە بیانووی سەرقاڵی ژیانەوە بۆ نمونە باوەڕ ناکەم کەسیان بەقەدەر تۆ سەرقاڵ بن کەچی تۆ وەرزشەکەو هەڵبژاردووە و بەردەوامیش ئەیکەی چی بەو کەسانە ئەڵێی؟ کە کات بۆ خۆیان ناهێڵنەوە. بێ گومان ئەتوانی کات بۆ خۆت بهێڵیتەوە هیچ نەبێ بتوانی ڕۆژێک یا دوو ڕۆژ لە هەفتەکەتا کە مەجال هەبی بتوانیت سەعاتێ بە لایەنی کەمەوە کە بتوانی بیت بە شوێنێکا پیاسەیە بکەی بیتە سروشتەوە جوڵەیەک بکەی کە زۆر زۆر سوودمەندە بۆ لەشە وابزانم دۆزینەوەی سەعاتێک یا دوو سەعات لە هەفتەیەکا ئەرک نییەکی زۆر نییە بەڕاستی ئێمە لە خوا بەزیابە یانی شاری سلێمانی کە ڕووی بە هەچ شوێنێکا بە هەچ لایەکا ڕووی ئەو مووی شاخ و داخی تایە دارستانی جوانی تایە باخی تایە زۆر ئەتوانیت لە ماوەی تەنها چارەکێ دە دەقە دوورکەوتنەوە لە شار بگەیتە شوێنێکی زۆر ئارام و سروشت جوان. ڕاستە دکتۆر ئەتوانی ئەمە بکەی بە هەلێک بۆ لەگەڵ خێزانەکانیشتا کۆبیتەوە ئەو کەسانەی کە خێزان و ماڵ و مناڵیشیان هەیە بێکەوە پیاسەیە بکەن هەم سوودی تەندروستی و هەم سوودی خێزانیشت پێگا وەنیە؟ بێگومان بێگومان یەکێکە لە سوودەکانی شاخەوانی یاخود پیاسەکردن جوڵە لە سروشتا ئەوەیە کە پێ وترێ لە لایەنی کۆمەڵایەتیەوە نزیکە بیتەوە لە یەک ئەتوانی لەگەڵ ژنتا لەگەڵ مناڵتا لەگەڵ کچ و کوڕتا بیهێنی ئەتوانی لەگەڵ دۆستا لەگەڵ ڕەفیقتا بیت بە کۆمەڵ ئەمە وای لێکا و کەسە بڵێ کە لە ژیانێکی تاکی دوور کەوێتەوە بە شێوەیەکی کۆمەڵ سوودی زۆر هەیە هەم کە بۆ ناحی دەروونی ئەمە باسەکەین کە activity یەک ئەکا واتە جوڵەیەک ئەکا لەگەڵ کۆمەڵێکە ئەمە زۆر زۆر سوودی هەیە لە ناحیەی دەروونیەوە. باشە یەک تۆز باڕی تر بکەین ئینجا وردە وردە قسەکانیشمان ئەکەین. دکتۆر قسەیەک هەیە لە ناو خەڵکا هەمیشە ئەوترێ کاتێک کە بە یەکێ ئەڵێی تەندروست بە بۆ نمونە وەرزش کە من زۆر ئەو شتەم هاتۆتە بەرچاو ئەڵێ دنیا هەر مردنە بۆچی بیکەین خۆ هەموومان هەر ئەمرین ئەو قسەیە تا چەند ڕاستە؟ بەڵێ مهم لە چیایە بەڕاستی ژیان هەموو کەسێ ئەوەی بۆی نووسراوە ئەوە ناژی ئەوە بەدەست خوای گەورەیە ڕاستە. بەس تۆ توانی ئەم کاتەی کە لەم ژیانەی بە شێوەیەکی بەسوود هەڵی ببژێریت کە تووشی نەخۆشی و گرفت نەبیت یان بەڵێ ڕاستە. بۆ نموونە ئێستا وەرزش کردن کاریگەری خێرای هەیە لەسەر جەستەمان و کاریگەری درێژخایەنیشی هەیە بەڵێ. کە بە شێوەیەکی سوود کارەکاتە سەر لەشمان. کاریگەرە خێرایەکان چین؟ یانی تۆ ڕۆژێک کە وەرزشەکەی ڕۆژێ ڕیازاکەی جوڵەیت خەو باشترە بێت. ڕاستە. هەمان شەو خەو باشترە بێت. ڕاست. هەمان شەو لێیانی دڵ و پەستانی خوێنە زەختی خوێنە باشە بێت کە بە شێوەیەکی ڕێک و پێک تۆ سەعاتێ جوڵەیت ئەو ڕۆژە هەستەکەی پەستانی خوێنە باشە بێت خەو باشە بێت قەلەقیت کەمترە بێتەوە ئەمە کاریگەرە خێرایەکانی جا بێجگە لەوە کاریگەری درێژخایەنی هەیە لەسەر لەش بەڵێ. کە لە مێشکەوە دەست پێ بکەین بێینە سەر دڵ بێینە سەر ئێسقان ئەمانە هەمووی کاریگەری باشی درێژخایەنی هەیە. بەڵێ باشە دکتۆر یەکێک کە بڕیارە با بۆ نمونە لەم بەرنامەی ئێمە ئەیبینێ و حەزەکا وەرزش بکا چۆن دەست پێ بکا بۆ نمونە یەکێکی تەندروستە چۆن دەست کا بە وەرزشەکان و کاریگەری ئەو وەرزشە چی ئەبێ لەسەر ژیانی ئەو کەسە؟ بەڵێ وەرزش کردن بێ گومان کە ئەکرێت ئەبێ هەموو کەسێک قابلیەتی خۆی بزانێت چۆنە وەرزش ئەبێ بە هێواشی دەست پێ بکرێت نابێ بە پەلە و بە سەریعی بکرێت ئەگەر لەشە ڕانەهاتبێت ماوەیەکی زۆر وەرزشت نەکردبێت لەبەرەوە ئەبێ بە هێواشی دەست پێ بکەیت بڵێ لە ماوەی ئاواهی چارەکێ 20 دقەیە ڕۆژانەیەکی وردە وردە زیایەکێکی بە نیو سەعات دوای هەفتەیە دوایەکی بە سەعاتێک ئایا ئەمە مەلەکردن بێت ئایا ئەمە پیاسەکردن بێت ئایا ئەمە ڕاکردن بێت ئەبێ لە جستەی خۆمان لەشی خۆمان ڕابێنین کە بە شێوەیەکی کەم دەست پێکەیت و وردە وردە زیاکەی بۆچی بۆی کاریگەری خراپی نەبێت لەسەر زۆر ڕاستە. چونکە لە کاتێکا لە پڕێکا ئێمە بۆ نمونە ئەمە شاخی گۆیژە و ئەزمەڕمان لەبەردەمە یەکسەر بتەوێ سەرکەوی پێشتر وەرزشت نەکردبێ ڕانەهاتبی لەسەر شاخەوانی ئەمانە ئەمە عەزێتی دڵ دەی ئەمە وای لێکا کە دڵ زۆر پەلە بکات فریا ناکەوێ خوێن پەمپ بکا بۆ لەشت لەوانەیە تووشی بورانەوە بیت یا تووشی دوور بێ نەخۆشی جەڵتەوە بەداخەوە چەند حاڵەتێکی واشمان بینیوە کە تووشی جەڵتە هاتوون و کۆچی دواییان کردووە. ئەمە بەداخەوە ئەمە یعنی وەرزشکردن ئەبێ بۆ جەستە و ڕۆحی خۆت بێ نابێ پیشان بۆ نییە تۆ بڵێ وەڵاهی من زۆر قارەمانم من زۆر مهمم من زۆر ئەتوانم بڕۆم نا ئەبێ قابلێتی لەشی خۆ بزانی لەگەڵ لەشی خۆتا مامەڵەکەی هەنێک کەسێ لەوانەیە بتوانێت زۆر لە ئێمە زیاتر وەرزش بکەن و ماوەیەکی زۆر درێژتری زۆر ئاساییە تۆ بێ ئینسان لەگەڵ لەشی خۆیان مامەڵەکە. باشە تا چەند گرنگە وەرزشەکان لەگەڵ حەزیشمانا بگونجێ بۆ نمونە ئێستا تۆ حەزە لە شاخەوانیە ڕەنگە زیاتر بەردەوام بی وانە یەکێکی تر حەزی لە مەلە یەکێکی تر حەزی لە cardio ئەوانەیە ئەمە تا چەند کاریگەری هەیە؟ بە تەئکید حەزەکان بەپێی کەسەکان ئەگۆڕێت زۆر زۆر زەرورە کە ئەو کەسە خۆی حەزی لە چییە ئەوە بکات ئەیە حەزی مەسەلەن بۆ نمونە مەلە مەلەکردن زۆر زۆر سوودی هەیە زۆر باشە هەمان شێوە هەیە ڕاکردنی حەز لێ هەیە یاری دوو گۆڵی حەز لێیە حەزەکە فوتبۆڵ کا دوو گۆڵی بکا کە ئەویش وەرزشێکی زۆر زۆر باشە و زۆر سوودی هەیە هەیە حەزی لە شاخەوانییە ئەمە هەیە لە cardio هەیە حەزی لە یۆگایە ئەویش بە هەمان شێوە کە بۆ دڵ و جەستە زۆر زۆر سوودی هەیە. ڕاستە دکتۆر با ڕێگاکەمان بگرینەوە بەر جارێ زۆرمان ماوە وردە وردە قسەکانیشمان تەواوەکەین. دکتۆر با ئێستا باس لە سوودەکانی وەرزش کەین سوودە کاتیەکانی و کەمێک باس کرد بەڵام سوودە درێژخایەنەکانیشی باس کەین. سوودە درێژخایەنەکانی بەڕاستی زۆر بەسوودە بۆ بۆ نموونە بۆ مێشک چونکە بەڵێ. یەکێک لەو شتانەی کەوا تا ئێمە بەدوور خاتە لە تووشبوون بە جەڵتەی مێشک بەڵێ. بە تووشبوون بە ئەلزایمەر واتە بیرچوونەوە بیرچوونەوە بەڵێ. تڵەفان لە دوورەکەوینەوە. زائیدەن بۆ دڵ زۆر باشە کە دڵ ڕائەهێنێ بە شێوەیەکی باشی شکا وای لێکا کە پەستانی خوێنمان بەرز نەبێتەوە تووشی شەکرەش نابیت یاخود ئەگەر تووشی شەکرەش بیت بە وەرزشەکەوە زۆر جوان کۆنتڕۆڵ ئەتوانی بکەی بە کەمترین بەکارهێنانی دەرمان ئەمە هەمووی وای لێکا کە زۆر بەسوود بێت وەرزشکردن بۆ جەستەمان بۆ دوورکەوینەوە لە نەخۆشیەکان. بێجگە لەمە تەئسیراتە درێژخایەنەکەی کاریگەری هەیە بۆ سەر دوورکەوتنەوە لە هەنێ نەخۆشی شێرپەنجە. لەمایانە بەڕاستی زۆر لە زۆر زۆر گرنگە بەڵێ. زۆر زۆر گرنگە کە هەشت جۆر شێرپەنجە کەمەکاتەوە وەرزشکردن ئەوانەش کە بۆ ژنان بڵێی شێرپەنجەی مەمکە، شێرپەنجەی ڕەحمە کە زۆر بڵاوە ئەم جۆرە شێرپەنجانە بەڵێ. ئەم شێرپەنجانە زۆر زۆر بڵاوە کە وای لێکا کە ژیانی خەڵک بکاتە مەترسیەوە کە تۆ کە بە شێوەیەکی ڕێک و پێک توانیت ڕۆژی نیو سەعات ڕۆژی نیو سەعات بۆ پێنج ڕۆژ لە هەفتەکەیە توانی و کات بدۆزیتەوە وەرزشێک بکەی بە دوور دەکەوی لەم نەخۆشیانە بە هەمان شێوە شێرپەنجەی کۆڵۆن شێرپەنجەی گورچیلە شێرپەنجەی سییەکان، بەمانە شێرپەنجەی پەنکریاس، لەمانە بە هەمووی بەدوورەکەویتەوە بە وەرزشکردن کە ڕاددەی تووشبوون بەم نەخۆشییانە زۆر کەمەبێتەوە. ئەمە جۆرێکە وەکو لە خۆپارێزی بە تایبەتی بۆ کەسانی کە لە خێزانەکانیانە ئەو جۆرە شێرپەنجانەیان تیایە و وەکو زانین جۆرێک لە بۆماوە هەیە یاخود لە خێزانەکانیانە نەخۆشی شەکرەیان هەیە وانیە دکتۆر چی ئەڵێی دەربارەیەوە؟ بێگومان یەعنی من دایمەن بە نەخۆشەکان مەڵێم، بۆ نموونە ئەگەر بتەوێت کەسێک بۆ ماوەی نەخۆشی شەکرەی هەبێت وا سەیرەکرێت کە لە سی ساڵیا توش بێ ئەم بە وەرزش کردن ئەتوانێت وا لە خۆی بکات لە دوای 50 ساڵیەوە توش بێ واتە ئەم نەخۆشی شەکرەیە ئەتوانی بە دوور خۆ بخەیت بۆ ماوەی 20 ساڵ ڕاستە بە زۆر بە وەرزش کردن و بە پارێزێکی باش پارێزکەیت و وەرزشێکی باش بکەیت ماوەیەکی زۆر دوور و درێژە تۆ 20 ساڵ لە نەخۆشی دوور کەویتەوە بەڕاستی. کە تۆ جەستەیەکی باشت هەبێ کە بتوانی بجوڵێیت و خۆ دەزانی وەرزش کردن کێش دابەزێنێت کە کێشت دابەزان ئەژنۆکانمان جومگەکانمان ئیسراحەتترە بێت جوڵەمان خۆشترە بێ هاتوچۆت ئاسانترە بێ ئەوە نییە بە شوێنێ بڕۆی یەکسەر هەناسەت توند بێ یا یەکسەر شوێنێکت بێشێت ئەمانە هەمووی سوودی زۆرە. کەواتە بەڕاستی ئەمە وەڵامێکە بۆ کەسانی کە ئەڵێن دنیا هەر مردن تۆ لە کوێ بۆ نمونە 20 ساڵ بە نەخۆشیەوە بژیت لە کوێ 20 ساڵ بە تەندروستێکی باشەوە بژیت وانە پێویستە بە دەرمان نەبێ و پێویستە بە نەخۆشخانە نەبێ و پێویستی بە لای پزیشک نەبێت پێویستە خۆمان هەمیشە پزیشکی خۆمان بین. بێگومان ڕاستە فەرموو. دکتۆر ئەم دارانەی بەدەستمانەوە بۆ ئەم شوێنانەش زۆر باشە کە کەمێک سەختن جا تۆ هەرچەند ئەزانم پسپۆرێکە و لە شاخەوانیان نییە بەڵام وەکو تەجروبەی خۆت و با بڵێین خیبرەی خۆت ئەو کەسانەی کە ئەچن بۆ شاخەوانی تۆزە هیلاکیش بووم چی بەرن لەگەڵ خۆیان بۆ گەشتەکەیان؟ ڕاستە فەرموو بەپێی ئەوەیە گەشتەکە ئایا کات چەند کاتژمێرە خایەنێ بەڵێ. کاتژمێر زیاتر بخایەنێ باشترە تۆ کۆڵەکە پشتێکت پێ بێ جانتایەکت پێ بێ لە پشتەوە بەڵێ. حسابی کە هەموو دوو سەعات جارێ پێویستە بە بوتڵێکی ئاوی بچووک هەیە واتە چوار سەعات جارێ لیترێ واتە ئەگەر بۆ نموونە شەش حەوت سەعاتی پێ چێ بێ سێ چوار بوتڵ ئاو پێ بێت. بەڵێ. بێجگە لەوە بێت مەسەلەن هەنێ چەرەساتە یا کونجیە یا خورمایە شتێکی کەم نابێ خواردنی شتە زۆر بەریت و تەندروستەکان. بەڵێ شتێکی تەندروست بیت چونکە تۆ لەگەڵیا ئەجوڵێی زەرورە شتێکی کەم بخۆی بەس ئەو شتە کەمە ئەبێ جێ نەگرێ زۆر لەشە قورس نەکا بارەکەت سوک بێ خۆو هیلاک نەکەی بەوەی جانتاکەت زۆر قورس بێت و ئەمانە لەبەرئەوە زۆر زەرورە بڵێی شتێکی کەمە پێ بێ خورما وزە بەخشە زۆر کونجی وزە بەخشە چەرەساتەکان نەختێ ئەمانە وزە بەخشن و سوودی هەیە زایدەن بۆ ئەوەی کە پێت بێ ئەگەر ئەم دارانە بەڕاستی زۆر سوودی هەیە بە تایبەت بۆ دابەزین بۆ هەنێ شوێن لە ئەگەر سەخت بێت سوودی زۆرە و ئەگەر بکەیتە شەو پێویستەکە ئەو کاتە گڵۆپێ لایتێکی هی سەرێ پێ بێت و دائیمەن بڵێی ئەبێ هەنێ بۆ نموونە پلاستەر یاخود یەک دوو حەب هی سەرێ شتە پزیشکیەکان چیمان پێ بێ؟ من بۆ پزیشکەکان ڕاستی بەش بە حاڵی خۆم کە ئەڕۆم بۆ هەچ گەشتێکی پزیشکی دائیمەن ئەڵێ first aid kit م پێیە دائیمەن فریاگوزاری سەرەتایی سەرەتاییم پێیە جانتایەکی فریاگوزاری سەرەتایی کە ئەمە پلاستەرەکانی تیایە، گۆزی تیایە، هەنێ حەب و دەرمانی ئەساسی تیایە، سەرەکی تیایە بۆ گەر یەکێ ئازار بڕشێتەوە، شکێنەکان و ئازار دژ شکێنە، بەڵێ. یەکێ تووشی سکچوون بێ، یەکێ ڕشانەوە بێت، یاخود یەکێک بۆ نموونە. نموونە ئەگەر دووپشک بار پێوەی با، من دائیمەن هەر دوو سێ دەرزیم پێیە کە ئەچم بۆ گەشتە درێژخایەنەکان، بۆی لەو حاڵەتە زوو دەرزیەکە بەکاربێنین پێش ئەوەی ئەو کەسە زوو بگەینە خەستەخانە. فریای کەسەکە کەوین ڕاستە دەستەکانت خۆش بێ با ڕێگەکە بگرینە بەر وابزانم تۆزێک کەمێک سەختترە بێ لێرە. دکتۆر با باس لە نەخۆشانی بۆ نمونە شەکرە بکەین چونکە تۆ خۆت پسپۆڕێکەت لەو بوارەیە بزانین ئەو کەسانین کە لە خێزانەکانیان هەیە جارێ توش نەبوون و ئەو کەسانەشی کە توش بوون ئەو کەسانی کە توش نەبوون چۆن وەرزش وایان لێکا کە با بڵێن درەنگتر توش بن یاخود باشتر بن و ئەو کەسانەشی کە توش بوون چۆن وەرزشەکانیان بکەن؟ بەڕاستی وەرزشکردن جوڵەکردن زۆر زۆر بە دوورمان ئەخاتەوە لە نەخۆشی شەکرە. بەڵێ. نەخۆشی شەکرە ڕاستە ئەگەری بۆماوەیی هەیە کە ئەو کەسە تووش بێت، بەڵام وەکو زووتر باسم کرد ئەمە لەوانەیە وات لێ بکات کە تۆ وەرزشێکی باش بکەی یا پارێزییەکی باش بکەی کە بۆ ماوەی 20 ساڵ لەم نەخۆشییە دوور کەویتەوە. بۆ ئەو نەخۆشی شەکرەی کە لە گەورەیا ڕۆیا کە لە سەروو 30 ساڵ و 40 ساڵ هۆکارەکە چییە ئەوەیە کە لەشی ئێمە ناتوانێت تەعامول کا لەگەڵ ئەو هەموو وزەی کە وەریەگرین، ئەو هەموو کالۆریەی کە لە ڕێگەی خواردنەوە وەریەگرین، لەشمان ناتوانێت تەعامولی لەگەڵا کا، زۆر زیاترە لە پێویستی لەشمان. بەڵام لە وەرزش کردنا تۆیت ئەم وزەیە ئەسوتێنیت، ئیت ئەم وزەیە کۆ نابێتەوە ئەتر لە لەشێ، ماسولکەکان بەکاریەهێنێ، ئێسقانە بەکاریەهێنێ، وەرزش کردن وات لێکا حەتا ئێسقانەکان پتەو کا باشتر بێت، بەمە وای لێکا خوێن بە باشترە ڕوا، ئەو شەکرەیە لە خوێنا کۆ نابێتەوە کەڵەکە نابێت، ئەسوتێ بە سەریعی. لە نەخۆشی شەکرە بەدوورەکەیتەوە. بەدوورەکەی باشە چی دەربارەی ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە یاخود لەوەیان کە تووشی نەخۆشی شەکرە ببن چۆن وەرزش بکەن وەرزشکردن چۆن کاریگەری ئەکاتە سەر ژیانیان و شەکرەکەیان؟ بەڵێ ئەو بەڕێزانەی کە نەخۆشی شەکرەیان هەیە زۆر زۆر زەرورە ڕۆژی بە لایەنی کەمەوە نیو کاتژمێر 30 دەقیقە وەرزش بکەن بۆ ماوەی پێنج ڕۆژ لە هەفتەکە ئەمە بەلایەنی کەمەوە زیاتر بکەن باشترە وەرزشەکانیش ئەتوانن مەلە بکەن ئەتوانن پیاسە بکەن ئەتوانن پاسکیل بکەن ئەتوان بێن بۆ سروشت پیاسەیە بکەن لە باخوشتا جوڵە بکەن گرنگ ئەوەیە کە جوڵە بکە بەس ئاگاداری ئەوە بن ئەو بەڕێزانەی کە وەرزشەکەن یەکەم جارە ئەچن وەرزشەکەن بە شوێنی سەخت و بەرزا زۆر سەر نەکەن بە تایبەت ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە، چونکە ئەوە کە بەڕێزان نەخۆشی شەکرەیان هەیە ئەگەری ئەوەی هەیە نەخۆشی دڵیان توش ببێت لەبەرئەوە نابێت وەرزشێکی خێرا بکەیت بە پەلە بکەیت بە تایبەت سەرکەوتن وەمانە کە ما بێتە هۆی ئەوەی کە دڵ نەتوانێت لەگەڵ پێویستی لەشا بڕوات و تووشی کێشە ببێت. باش جا دکتۆر سە وردە وردە هاتوینەتە کۆتایی گەشتەکەمان بەس کەمێک لەویا پشوویەک بین و حەزم کرد تۆزێک باس لەو کەسانە بکەین کە نەخۆشی ڕژێنەکانیان هەیە واتە نەخۆشی غوددەیان هەیە فەرموون دکتۆر ئەوانەشمان لێرا دانین جا من بزانە ئەو شتانەی هێناومە گونجاوە بۆ شەخەوانی خۆشبی سپاس دکتۆر ئەو کەسانەی کە نەخۆشی غوددەیان هەیە غودەی تەمەڵ بێ یاخود غودەی چالاک بێ وەرزش یاخود شاخەوانی بە گشتی چۆن کاریگەری کاتە سەر ئەوان؟ بەڵێ چونکە ئەوانە میتابۆلیزمی لەشیان کەمە بێتەوە لەشیان وای لێیەت کە ئاو هەڵگرێت چەوری زۆر هەڵگرێت کێشیان زیاکات بەڵام بەوەی کە کاتێک کە وەرزش بکەن کە بە شێوەیەکی بەردەوامی بۆ بکەن زۆر زۆر سوودی کێشیان کەمە بێتەوە لەگەڵیشیان غودەکەیان ئەگەر هەیە چالاکتر بێت ئەوانەی کەمەوە ئەوانەی غودەیان زیاد لە پێویستی ژەکە خەڵک ناوێکی غەڵەتی لێناوە بەڕاستی بەداخەوە پێی وترێ غودەی سام بەڵێ سام تەبعەن هەموو کەسێ ئەترسێ لێی کە ڕاست غودەی سام ڕاستە چییە غودەی سام هیچ نەخۆشیی خراپ نییە مەترسیدار نییە ترسی نییە فەرموو دکتۆر دەست خۆش بێت زۆر سوپاس. عافیەت بێت. نەخۆشی خەتەر و خراپ نییە بەس ئەوەیە کە هۆرمۆنەکان زیاد لە پێویست ئیشەکە لەو کاتی کە لەو ڕێژە بێت کە هۆرمۆنەکان زیاد لە پێویست ئیشکا باش نییە ئەو کەسە وەرزش بکات چونکە دڵی پەلەپەلە کات خۆی هەتا کۆنتڕۆڵ دەبێت بۆ دوایەوە ئاساییە. بەڵێ ئەمە بە پشکنینەکانە و پزیشکەکە خۆی پێ ئەڵێ کام جۆرەیە بە ڕێنمایەکانیشی پێ ئەڵێ باش خۆ خۆمان ئەزانین دکتۆر وەرزش یەکێکە لەو شتانەی کە کاریگەری لەسەر هۆرمۆناتەکە و خوددەش ئەزانین کە پەیوەندی هەیە بە هۆرمۆناتەکانەوە لە بارەی هۆرمۆناتەکانەوە چ کاریگەری کەنە سەر یەکتری؟ هۆرمۆناتەکان هی لەش هەمووی لە کاتی خۆیان بە شێوەیەکی ڕێکوپێک و جوان دەرێنرێت بەڵێ کە تۆ بەیانیان بۆ نمونە هۆرمۆنی کۆرتیزۆڵ زیابێ هۆرمۆنی لە پیاوە تێستۆستیرۆن زیابێ بەڵێ ئەو کەسە وەرزش بکە بەیانیان زوو ئەو هۆرمۆنی کۆرتیزۆڵی زۆر سوودێ بێ بۆ لەشی بەڵێ کە بتوانێت کاریگەریکی باشی هەبێت لیاقەی ئەو کەسە باش بێت فەرموو خورماش زۆر سوپاس چاکەتەوە زۆر بەڵێ هەروەڵا دەست خۆش بێ. بەڵێ بە چایەکی تاڵەوە تەبعەن زۆر باشە زۆر باشە. بەتایبەت دوایی ئێمە ئاوا بۆ نزیکەی دوو سەعاتێکە بێ ئێستا ڕاستە جوڵە ئەکەین ڕاستە کاتێک ئەو جوڵەیەکەی ئاساییە تۆ ئەم خواردنانە بخۆی وزە بەخشن و سوودی زۆرە. وەرزشی خۆمان کرد ئێمە بەڵێ. جا وەکو کۆتا ڕێنمایی دکتۆر دەربارەی وەرزش دەربارەی ژیانێکی تەندروست بۆ ئەو کەسانەی کە بۆ نمونە ئەڵێن مەجاڵمان نییە ئیشمان زۆرە کاتیان بۆ خۆیان نییە یاخود بەهۆی نەخۆشیەوە نەخۆشیەکیان هەیە درێژخایەنەکانە و ئەڵێن ناتوانین بیکەین کۆتا ڕێنمایی بۆ ئەو کەسانە چییە؟ کۆتا ڕێنمایم بۆ ئەو کەسانە بەڕاستی ئەتوانن زۆر بە ئاسانی لە ڕۆژەکەیا بتوانن نیو سەعات بۆ خۆتان بدۆزنەوە بتوانن جوڵەیە بکەن وەرزشێ بکەن بتوانن گەشتێ بکەن بڕۆن کەمێ لە قەرەباڵغی و جەنجاڵی ژیان دوور کەونەوە لە هەمان کاتیشا سوپاسی هەموو لایەکەم کە بتوانێت پارێزگاری ئەم ژینگەیەمان بکەین کە بتوانن ئەو شتانی کە بەکارێنن لەگەڵ خۆیان بیبەنەوە بە هەمان شێوە گەر شتێکی پیسمان بینی بتوانین هەمومان پێکەوە هەڵی گرین و کۆی کەینەوە و ژینگەکەمان پاک هەمومان دروشمی ژینگە دۆستی بەرزکەینەوە نیە دکتۆر؟ باشە دەستەکانت خۆش بێت زۆر زۆر سوپاس ئەمڕۆ لەگەڵمانا بووی هیلاکمان کردی زۆر سوپاس بۆ ڕێنمایەکانم. زۆر زۆر سوپاس بۆ ئێوە بۆ بەرنامەکەتان هیوادارم سوودبەخش بێ بۆ هەموو لایەک. هیوادارین ئێمەش. بەڵێ ئازیزان ئێستا ئێمە نزیکەی دوو کاتژمێر ڕێمان کردووە شاخەوانی خۆمان کردووە بەڕاستی جەوێکی جیاوازمان وەرگرتووە لە ڕۆژانی ترمان هەم تەندروستین هەم دەروونیشمان ئارامترە هیوادارم کە ئێوەش وەرزش بکەنە بەشێک لە ژیانی خۆتان لە جەنجاڵی ژیان لە نەخۆشیەکان لە سترێسەکان دوورکەونەوە و کاتێک بۆ خۆتان وەرگن و هیواداریشم کە ئەم بڕگە سوودی هەبوو بێ بۆ هەموو لایەکتان.